دڵ دەدات بێ ناوێ لە جوانی خۆی ڕاز ئەوها لێت ڕاز ڕووی مرد. ئەوە قلەکە ئەوە سێ قلە ها ئەوە سێ قلە بڕنێ ئەوە سێ چار قلی گرتیە. ئەوایە و ئەوها لێ دەکات. ئاوا لێ دێن. خەیارەکە دەگری و ئەوها زەردەکە عیشی دەکات. وەڵاهی ئەو خەیارەیە خۆی مانجێ نوو تەقریبەن دەچێنین. ئاوا وەختی دەچین وەختی دەگاتە ئەو وەرزەی دەکاتە قوینکە جغارە ڕاست ئەوا ڕووی دەمرێنیت. ڕوو عیشک دەکا و دەمرین. 8 سالە شۆلێ من بیستان و بینە و بەردەیە بەس ئەوە تەقریبەن 2 سالە لەوەی ما لەو کۆخەی وەلا پارەکە وەرزەکی باش بوو وەرزەی دیکەش ئەو وەرزەی دەکەی ئەوە ساقتە لە زەرەری. تەقریبەن بە تۆ و بە دەرمان و بە کیمیای 2 ملیۆن. خانی 20 وەرەقە چۆرا 20 بۆ 20 و نیو بۆ ئانێ 20 لەو دەورانە بوو. ئەوە ئەوها لێ دێوە. وا لێ دەکاتەوە ئەوەی ئەوا لێ دەکات. وەلا بە کۆخە و کۆخی تەکلیفی 20 وەرەقەی کردیە و ئەوێ دیکەش چانی تۆیەکەی گرانە تۆیەکەی 500 دنک بە 130 هزار 110 هزار 20 هزار لەو دەورەیە 2 میلیۆن 2 میلیۆن و سەتەکەوانێ چووە بە کیمیا و ئەوەی. لای وەرزەی دەبێ هەفتەیەک جالێوەکەی ساردە. هەفتەیەک جا لێوە دەکەی ئەویش خۆی ئەگە خۆی ئوسلوبی خۆی بی دەبی دە 12 لایلۆنەوەکەی من پێرێ لێمە کرد ئەو کۆخە دوو لایلۆن بوو وەلا ئەوەش کازمی لایلۆن نیوەک بوو ئەوەی سێ لایلۆن بوو. نەخۆش نەبی دەبی خۆی حەق کۆخێ لەو وەرزەی 7 8 لایلۆنی هەبا. ئەوا لێ دێ و عیشک دەکاتەوە. ئەوە قلەکە ئەوە سێ قلە ها ئەوە سێ قلە بڕنێ ئەوە سێ چار قلی گرتیە. نا وەلا دایرێ زراعی بلێ بە خۆی بێ نا بەس ما هەندەزێک دەدنی برادەرت تا هەندەزێکی برادەر دەوانێ ئەوە هەکا مامۆستا مهندس بێتوێنە دوو جا هاتیە سەری لێ دا دەرمانی نووسیە بەس دەرمانەکان وەکی گوتن ئیستیفادەی لێ ناکەین ئەوانیش نەهەق نینە. تۆ خەیاری گرانە تۆ خەیاری ئەوەی گرانە خوای دەرمانیشی گرانە دەرمانیشی دونێکە یەک بتلیان دایتە من هەندۆکە بوو بە 75 هزاری بە جارێکی لێ دەعلان سەد دەبوو تەونە جنۆک تەونە جنۆکەشەوە چی خۆی ناڕۆتیش.